بەڵێ کاک مەحمود، سڵاو لە تۆ و لە بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێتن. دیارە بانگەشەکردن بۆ لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان بەردەوامی هەیە لە سنووری مەڵبەندی هەشت سۆرانی کۆمەڵی ئیسلامی و ئەندامان و ئەندامانی کۆمەڵی ئیسلامی لەو سنوورە شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی و بە گوڕوتینەوە لە ژێر دروشمی کۆڵ نادەین و بەردەوامین بەردەوامن لە سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان. دیارە ئەمڕۆ لە سەنتەری قەزای سۆران بانگەشە بۆ لیستی کۆمەڵەکەن ناوبازاڕی سۆران بەسەرەکەنەوە کاسبکاران. دیارە پێشوازییەکی گەرم لەلایەن هاوڵاتیانی قەزای سۆرانەوە لە کاندیدانی کۆمەڵی ئیسلامی و لە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ئەکرێتن. دیارە ئەوانە ئێستا کارژێڕ و ئەندامان و و مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵی ئیسلامی 194 لەگەڵ ئەو تیمەی بانگەشەی سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستاندا من بۆ زانیاری زیاتر زانیاری زیاتر لەسەر شێوازی بەڕێوەچوونی بانگەشەکەیان ئەچمە لای بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی. مامۆستا مەڕوان سڵاوت لێ بێتن، پێشوازی هاوڵاتیان لە چ ئاستێکدا لە قەزای سۆران لە لیستی کۆمەڵ و کاندیدانی؟ بسم اللە الرحمن الرحیم سەرەتا سوپاس بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست و بۆ برایانی مەڵبەندی هەشتی سۆران کە ماندوونەناسانە ئەمڕۆ سێیەم ڕۆژە بەهۆی فراوانی و بەهۆی قەڵەباڵغی ناو شار و زۆری دوکانەکان بەردەوامین بۆ ڕۆژی سێیەم لە حەملەی هەڵبژاردن و سوپاس بۆ خوا بەڕاستی ئێمە قەرزداری خەڵکی سۆرانین و زۆر زۆر سوپاسیان دەکەین بەڕاستی هەڵوێستێکی زۆر جوامێرانەیان هەیە لەگەڵ کۆمەڵی ئیسلامی یانی تاک و تەرا ئەوانەی کە وەکو بڵێی دەنگیشیان نەدا وتیان دەنگ نادەن بەڵام زۆر بەڕێزەوە پێشوازیان لەو ستافە کردووە و ڕۆڵی کۆمەڵی ئیسلامیان بەرز نرخاندووە و خوازیارم کە لە هەموو مەڵبەندەکان و لە هەموو شوێنەکان ئەو گەرم و گوڕیە هەبێتن چونکە ئێمە بڕیارمان داوە کە بە جوهدی بەشەری بە ماندووبوونی ئەندامانمان زیاتر بتوانین متمانە و سیقەی خەڵک زیاتر بەدەست بێنین و کۆمەڵی ئیسلامی چۆن لە هەڵوێستەکانی بەردەوام بووە و بەردەوامیش دەبێت لە داهاتوو چۆن لە ناو جەماوەر بووە بەردەوام لە ناو جەماوەر دەبێتن و خوازیاریشم کە زۆرترین متمانە لستی کۆمەڵی ئیسلامی 194 بەدەستی بێنێتن. هۆکاری پێشوازی هاوڵاتیان بە شێوازە گەرموگوڕیە گەڕێتەوە بۆ چی لە قەزای سۆران؟ ئێمە لە ڕابردوو دانەبڕابووین لەو خەڵکە و بەردەوام لە ناو ئەو خەڵکەدا بووین و پێویستی بۆ نەدەکرد کە بچینە ناو خەڵک خۆمانیان پێ بناسێنین، لەگەڵ مەعانات و لەگەڵ خۆشی و ناخۆشیەکانی خەڵکی بەتایبەتی لەگەڵ ناخۆشیەکانیان بەردەوام بووین و لەگەڵیاندا بووین و چونکە ئێرانە بە تەبیعەت شوێنێکی بڵێی تەبعێکی کۆمەڵایەتی هەیە و الحمدللە مەڵبەندی کۆمەڵی ئیسلامی لێرانە و لەگەڵ هەموو کادیران و ئەندامان دانەبڕاون لەو خەڵک و لەو موجتەمەعە و ئەو خەڵکەش دڵی بۆی خۆشە ئەوەی کە بەرپرسایەتی دەکەوێتە سەر ئەستۆ و دەچێتە شوێنێک دانەبڕێت لەو خەڵکە ئەوە هۆکارێکی ڕەئیسیە و خەڵک بەڕاستی بێزارە لەو خەڵکەی کە نەیان بینیون چوار ساڵ جارێکیان دەبینن خوازیارم بەتایبەتی ئەندامانی کۆمەڵی ئیسلامی و سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی دابەزنە ناو خەڵک و جەماوەر و لەگەڵ چین و توێژەکان تێکەڵاو بن، چونکە ئێمە کوڕی ئەو خەڵکەین و لەگەڵ ئەو خەڵکەداین و و خوازیاریشم لەو خەڵکەی خۆمان دانەبڕین بە هیچ شێوەیەک. ئێمە لە ڕۆژانی کۆتایی بانگەشەداین، چ چ پەیامێکت هەیە بۆ ئەو هاوڵاتیانەی تاوەکو ئێستا بڕیاریان نەداوە بچن ڕۆژی دەنگدان لە سینۆ؟ وەڵا من یەک شت دەڵێم، شێوێ دیکە لە خزمەت مامۆستایەکی ئایینی دابووین، قسەیەکی زۆر جوانی کرد، ئەو قسەیە دووبارە دەکەمەوە، وتی ئەو کەسەی کە دەنگ نادا یانی وجودی نییە، یانی وجودی نییە، خوازیارم ئەو کەسەی کە هەست بە وجودی خۆی دەکا، هەست بەوە دەکا کە ژیانی لەبەردایە، ئیسپاتی وجودی خۆی بکاتن، ئەمر بە چاکە و نەهی لە خەرابە بکاتن و ئەو بێزاریە و ئەو ناڕەزاییەی کە لە دەسەڵات هەیە کە 27 ساڵە دەسەڵاتیان بەدەستە کە خزمەتێکی ئەوتۆی هاوڵاتیانیان نەکردووە، بێنە سەر سندوقەکانی دەنگدان و بە دەنگی خۆیان کە هیچی تێناچێتن گۆڕانکاری دروستکەن لە هەرێمی کوردستان. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی. بەڵێ کاک مەحمود من ئەگەڕێمەوە لای تۆ. دیارە ئەو تیمانەی کۆمەڵی ئیسلامی بە گوڕوتینەوە سەرجەم قەزای سۆران و ناحیەکانی دەوروبەر بەسەر ئەکەنەوە لە ڕۆژانی داهاتووش بەردەوام بن لە بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان.